سڵاوتان لەبێ قوتابیانی ئەزیز، پێداچوونەوەمان لە بەشی سێیەم وەکو بەشی یەکەم و دووەم ئەویش شیکارکردنی کۆمەڵێک پرسیارە ئینشاڵا سەر هەموو بابەتەکانی بەشی سێم یەک بێک ئینشاڵا پرسیاری جیاواز حەل دەکەین لە پرسیاری یەکەمەوە کە دەست پێ بکەین دەڵێ چی دەڵێ ئەگەر f x یەکسان بەو نەخشەیە g x یەکسان بێ بەو نەخشەیە داوای چی دەکات داوای لاری لێکەوت دەکات ئاگدار بە لاری گوتمان یعنی چی یعنی ئێم باشە هیچ کام نەخشە هیە و فۆگە لە چەند لە x یەکسانە بە سێ بابەجان یەکەم ئیشم تەمە لە بەشی سێ و دەزانین داتاشاوی یەکەم واتە ئێم واتە لاریەکە بەڵام لێرە نەخشەی حازرمان نییە داوای فۆک دەکات یعنی لاری لێکەوتی فۆگی دەوێت یەکەم جا پێویستە فۆگەکە دروست کەم نەخشە نوێەکە دروست کەم ئەجا بێم داتاشا وەرگرم لە جیاتی x سێ دانم دەبێتە لاری یاڵە کاکە یەکەم جا فۆک دروستکە فۆگەکەمان کاکە واتە دەچم g لە ناو f دادەنێم یاڵە کاکە ئەوە نەخشەی g نییە با لە کوێ دادەنێم لە جیاتی ئەو x دانێم یان دەڵێم پێنج کەمی دوو کەوانەیەکی تواندوو لە جیاتی ئەو x ە دەنووسم چەند دەنووسم سێ کەم x یاڵە کاکە ئێستا دێم داتاشاو یعنی فۆک dash بابزانین چەند دەکا یاڵە داتاشای و پێنجە سفر دەکا ئەوش توان یاڵۆزە دووەکە جارانی ژمارەی پێشی دەکات سالب چوار یەک لە توانی کەم کە یەک دەمینێتەوە داتاشاوی ناوکەوانش دەکاتە سالب یەک یاڵە کاکە ئەو سالبێکە جارا و سالب چوار دەبێتە چواری موجب سێ کەم x ئەوە چێە ئەوە فۆک dash ی x ە باشە ئەو دەڵێ چەند لە سێ یان ئێستا دێم لە جیاتی هەر x ێک چەند دادەنێم لە جیاتی هەر x ێک سێ دادەنێم کەوات دەڵێ مامۆستا فۆک dash ی سێ کە دەکاتە لاری یەکسانیشە بە یاڵە ئەلێرە چەند دەنووسم ئەوتەوەن ئەو کەوانەوە هەیە ئێ دەنووسین چوار کەوانە سێ کەمی لە جیاتی x ەکە گوتمان سێ دەنووسین یەکسانە ئەوەش دەکاتە چوار جاران سێ کەم سێ سفر نەتیجە چەند دەکات سفر کەواتە لاریەکەمان بۆ چەند سفر دەرچوو وەڵامی ڕاست ئەی ئەوە پرسیاری یەکەممان باش بڕۆ پرسیاری دوو پرسیاری دوو پرسیاری دوو بابەجان تەبان پرسیاری دووەم و سێم و چوارەم و پێنجەم چوار شێوازی با بڵێن پرسیار دێتەوە و لەسەر هەر کامێشیان پرسیار زۆراتەوە ئاگدار بە ئەوی لەسەر چێ لەسەر هەردوو پێناسەکەی داتاشاوە بە ڕێگای پێناسە ئاسەیکە بازار ڕوونکردنەوەی بدەین لێرە ئەجا پرسیارەکە حەلکرد تەمەشە بابەجان لمیت دەلتا بڕوا دەلتا x بڕوا لە بۆ سفر پێناسەکەی دەڵێن f ی x کۆ دەلتا x کەمی f ی x لەسەر دەلتا x ئەوە چییە؟ ئەوە یەکەمیان دووەمیان ئەگەر لمیت x بڕوا بۆ ژمارێک ژمارەکە ناوی دەنێن c پێناسەکەی بۆ شێوازی f ی x کەم f ی c لەسەر x کەم c ئەو سیانە چین مامۆسا ژمارە هەر ژمارەکە کە بداتێ باش ئەوە چی؟ ئەوە شێوازی دووەمە لەسەر ئەو دوو پێناسەیە ئەوە چیە بە ڕێگای پێناسەیە داتاشاوی نەخشەکە لە ناو پرسیار نەخشەت دەداتێ ڕێگای پێناسەکەشت دەداتێ یان ئەوە تا دەڵێ چی ڕێگای پێناسەکە دەداتێ و و داوای داتاشاوەکەی دەکا یاوە خود ئەوەیە لە ناو هەڵبژاردنەکان لە ناو هەڵبژاردنەکان دەلتای تێدایە واتە ڕێگای پێناسە بە ڕێگای پێناسە ئیجبار یان نەخشەکە دەدات دەڵێ f dash ەکەی بدۆزە بەڵام تەمەشا دەکەی لە ناو نەخشەکان دەلتای تێدا واتە ئەفو پێناسەی یەکەمی تێدا بۆیە دەبێت چی بکەین دەبێت ئێمەش بێن بە ڕێگای پێناسەکە حەلیکە ئێستا ئەوەی کە گرنگە بیزانی ئەو دوو پێناسەیەتی دەکرێ ئەو x ە لەگەڵ ئەو x ە ژمارەت بداتێ، دەشکرێ هەر ئەوا بە شێوەیەکی عام بێت. لێرەش بە هەمان شێ ئەو پێناسەشی هەر واتە داتاشراو ئەنجا ئەو c یە چیە مامۆستا ئەوە ژمارەکەی کە دەداتێ دەڵێ x نزیک بێتەوە لە ژمارەکە ئیتر هەر بەهایەک بێ. کاکە با بچین سەر پرسیارەکان. پرسیار پرسیاری دووەم دەڵێت چی ئەگەر f ئەو نەخشەیە بێت باشە دوایەوە ئەوە ئەنجامی ئەو لمیتە بدۆزەوە ئەوە نەخشەکەمانە f داوای ئەو ئامانجە دەکات تەمەشا دەکەم مامۆستا ئەوە ڕێگای پێناسەیە بەڵێ با لێرە بینوسمەوە لمیت دەلتای تێدایە پێناسەی دەلتاکەی بینوسەوە f ی x کۆ دەلتا x کەم ئەنجا f ی x لەسەر دەلتا x ئەوە ڕێگای پێناسەی ئاگدار بە. بەڵام تەمەشا دەکەم مامۆستا ها وەک وتم دەکرێت ئەو x ە و ئەو x ە ژمارەیەک بێ ئەلێرە چەندە ئەلێرە ئەو پێنجەیە ها ئەو پێنجەیە بەڵام ئەگە سەیرکن ئەوەی دەلتای لەگەڵە دەبێت لە پێشەوە بێت ئەوەی بێ دەلتایە دەبێت لە دواوە بێت بۆیە پێویستە یەک سالب ئەلێرە بە هاوبەش وەگرم یعنی ئەوە چی لێ دێ ئەوە limit delta x بڕوا بۆ سفر لەسەرێ کە دێت سالب هاوبەش وەگرە ئەوە جیان ئاڵوگۆڕکە یعنی دەبێتە f ی پێنج کۆ delta x کەمی f ی پێنج لەسەر چێ لەسەر delta x ئێو سالب دەتوان بێنمە پێشەوە یعنی دەکات سالب دەلتا بڕوا بۆ سفر delta x لەسەرەوە چییە f ی پێنج کۆ delta x کەمی f ی پێنج لەسەر delta x ئەگە سەیری کەم ئێستا ئەوە شکڵی پێناسەی داتاشراوەکەم و ڕێساکەم دروست کردو ئەو واتە چی مامۆسا ئەو قسەیە واتە f dash لە چەند بەهای سیەکە ها و ژمارەیە چەندە x ەکان گوتمان پێنج یعنی داوای ئەوە دەکات بەڵام لە بیر نەچێت سالبێکش لە پێشەوە هەیە دەبێت لە کۆتایی ئەو سالبێ لە پێش دانم یعنی ئێستا داواکراوی پرسیار سالب f dash ە لە چەند لە پێنج ئێوەرە ئێستا داتاشای ئەو نەخشەیە وەرگرە و لە جیاتی x ێک پێنج دانێ و سالبێک لە پێشی دانێ یاڵە کاکە داتاشای ئەو نەخشەی دەکاتە چی f dash دەکاتە دوو x لە جیاتی x ێک چەند دانێم لە جیاتی هەر x ێک پێنج دادەنێم ئەوە پێنج یاڵە کاک ئەوە پێنج ئەوە پێنج ئێستا نەتیجە کەواتە f dash لە پێنج دەکاتە چەند دەکاتە دە بەڵام ئەو سالبە لەبیر نەچێ بۆیە سالبێک لە پێشی دادەنێن جارانی سالبێکی دەکەن یانی دەبێتە سالب f dash لە پێنج دەکاتە سالب دە یعنی وەڵام چەند دەرچوو سالب دە وەڵامی ڕاست دی ئەوەش پرسیاری دووەم ئاگدار بابەجان کە پار بامان شێوە پرسیارێک لەو جۆرە فکرە هاتبوو بەڵام ئەو چی کردبوو ژێرەکە بوو ئا ڕێگەی دووەمیان بۆ ئەوەی x کەم ژمارەکەیە چۆ ژمارەکە لە پێشەوە نووسی و x ەکە لە دواوە بۆیە پێویست بۆ بوو کە سالبی باوەش وەگری و وەکو ئێرە سالبەکە داهاتە پێشەوە دەبووە ئەنجامەکە جارانی سالبێکەی ئەوەش پرسیاری دوو پرسیاری سێ شێوازێشتر هەر لەوەی کە بە ڕێگای پێناسە دەڵێ چی ئەوە f ە ئەنجامی و ئامانجە بدۆزەوە ئاوگە سیرکەی شێوەی دووەمیەتی x کەم ژمارەکە f x کەم f ی سیەکە سیەکەمان لێرە چەند مامۆستا سالب دوو ئا سالب دوو خۆژێرەش لە ئەسڵ بەخۆی x کەم ژمارەکەیە مادام سالب دوو سالب لەگە سالب دەبێتە موجب دوو بۆیە ژێرەکەمان چیە x کۆ دوو کەواتە مامۆستا ئێستا یعنی چی واتە کاکە داتاشا وەرگرە لە چەند سیەکە چەندە سالب دوو ئیدەیاڵە بڕۆ داتاشاوی نەخشەکە وەرگرە و سالب دوو دانێ هەر ئاسان یاڵە کاکە داتاشایەوە چ دەکات داتاشاو دەکاتە لێەوە دەتوانێت ڕێگای چی بەکار دوو سێ ڕێ دەتوانێت و بێ سەر دەبێتە x توان سالب یەک دەشتوانێت ڕێگای دابەش بەکاربێن دەشتوانی یەکسەر ئاڕێ خەت سەریع توانەکەی چەندە یەکە بە عکسی نیشانە جاران سەر یان دەبتە سالب یەک جاران و سالب یەکە ئا سالب یەک جارانی سالب یەک لە ژێرەوە ڕاستەخۆ توانەکەی plus یەکە دەکاتە دوو نەتیجە سالب یەک جاران سالب یەک دەکاتە یەک لەسەر x توانی دوو ئەوە چێیە f dash ە بەس دەبێت چەند دابنێم سالب دوو ئێستا دەڵێم f dash ە سالب دوو دەکاتە یەک لەسەر سالب دوو توانی دوو دەکاتە یەک لەسەر چوار کوا یەک لەسەر چوار ئەوەت وەڵامی ڕاست یەک لەسەر چوار ئاسان زۆر ئاسانە بەس ئەوەدا ڕێگای پێناسەکە ئاگات لێبێ ڕێگای پێناسێ داتاشاوە بە ڕێگای پێناسە سیەکەمان لێرە سالب دووە کەواتە بڕۆ f dash وەرگرە و سالب دوو لە جیاتی x ێک دانێ و دەگرێ نەتیجە پرسیاری چوار ئا پرسیاری چوارە و جارە باشە مامۆستا ئەوە چی خۆ زۆر ئاسانە ئەوە f و دێم داتاشاوەکەی وەردەگرم بەڵام سەیری هەڵبژاردنەکان کە ڕێگای پێناسەیە بۆیە لێرە مەجبوری ڕێگای پێناسە بەکاربێن کامیانە مامۆستا دەلتاکەیە یەکسەر پێناسەکەی بنووسەوە delta x بڕوا بۆ سفر f ی x کۆ delta x کەمی f ی x لەسەر چێ لەسەر delta x یاڵە کاک ئێستا بڕۆ نەخشەکەت بەکاربێنە لە جیاتی هەر x ێک ئەوەی دادەنێم ئەوەشیان f ەکەی لە جێ خۆی دانێوە یان ئێستا limit ەکە بنووسەوە دەلتا بڕوا بۆ سفر ژێرە دەلتا ئەوەش خۆی بینوسەوە ئەدی سەرە دەچم لە جیاتی هەر x ێک دەنووسم x کۆ delta x ئاوە نەخشەکەی لە جیاتی ئەو x ە دەنووسم چی دەنووسم x کۆ delta x ئا بە کۆیەک ئەوەیان با بۆ ڕەنگە بنووسین با دیار بێت x کۆ delta x زۆر چاکە یاڵە کاکە ئەوی تر کەم ئەو جارە چێ f ەکە f ەکە یەکسە وەکو خۆی دانێ و یاین دەکاتە ڕەگی x کۆیەک خەڵاس ئەوە دروست بوو ئێبزانە کامیان لەو شێوازەیە کامیان لەو شێوازە ئەگە سەیری کەم. ئەی وەڵامی ڕاستە؟ بەڵێ مامۆستا ئەی وەڵامی ڕاستە ها x کۆ دەلتا x کۆ یەک تەواو ڕەگی یەکەم ڕەگی دووەمیان چەندە x کۆ یەکە و پێشی سالب و دەلتاش لە خوارەوە کەواتە وەڵامی ڕاست چییە؟ وەڵامی ڕاست ئەی ئاگادار بە ها لەوانە بەسی کردو لەوەیان دەلتاکە پێشی کردوتە سالب ئەدی ئەویان ئەو هەر بەبێ یەکەکەیە ئەدی ئەویان چی کردو مامۆستا ئەها ئێرە کۆیەکەی لابردو ئاگەر لەوانە بێ بزانە کامیان ڕێگای پێناسەکە دەنووسم و بەس دانانەوەی ئاگدار بە ئەوەش شێوازی شتریان شێوازی ئەخیریان کە پار لەو جۆرە فکرە هاتبوو ئاگدار بە ئا لێرە چییە دەڵێ f dash ی سالبیەکە دەکاتە ئەو limit ە باشە ئەنجامی چێ بدۆزەوە داتاشراو لە سالب یەک و دووەکیش لە پێشی دوو جارانی ئەنجامەکەی دەکەین کاکە با سەیرکەین لێرە ئەوەی کە گرنگە بابەجان ئەوەی کە دەل لەگەڵ دەلتایە یان جاری وایە x ە و جاری واش ئێرە چییە ژمارە باشە ئێرە ژمارە ئەوە هەموو لە جیاتیەوە چی دادەنێی x دایمەن هەتا f ەکەی دەربێنی یەکسەر دێم لەنا ئەو پێناسەیە هەتا f ەکە دەربێنم لەگەڵ دەلتا جاری وایە ژمارەی جاری وایە x ە ئەوە هەمووی بەچی دادەنێم بە x هەموو جارێک چێ وەردەگرم مامۆسا بەس پارچەی یەکەم بەس چی پارچەی یەکەم ئاسا ئەو پارچەیەگە وەرگرم ئەوە جوان کردیان ئەو دوو کەوانەش یاڵە کاکە لەوە f ەکە دەربێنم f x ەکە دەکاتە چی مامۆسا سالب دووەکە دەنووسمەوە ئەو کەوانەیە هەمووی تواندووە ئەها ئەوە ژمارەکەی کۆ دەلتا کەواتە هەموو ئەوە بەچی دادەنێم x دەبێتە x توان دووەکە لەبیر نەچێ ئاگدار بە وە کەمی سێش ئەوە کەمی سێ ئەنجامە کە f م دەرهێنا ئیتر ئیشم ئاسانە و ئیشم مەشیە یاڵا کاکە بڕۆ f dash لە سالب یەک یەکەم جاوەر f dash ەکە بدۆزۆ f dash دەکاتە چی داتەشای و نەخشەی دەکاتە سالب چوار x ئێ لە جیاتی x ێک چەند دانێ سالب یەک دەڵێم f dash لە سالب یەک دەکاتە سالب چوار جارانی چەند سالب یەک ئەوە جاران کە ئەنجام کردێ چەند کردێ چوار ئەوە چوار ئێستا چیم ماوە دەبێت لە پێشی دوو زیاد کەم چکە هات دوو لە پێش تیاگەدار و دەکرێت ئەوە بۆ منە دوو کۆی ئەوە بێت یان دابەشی دوو کە ئیتر هەر شێوازە هەر کامێ لە کردارەکان بێت دەڵێم دوو جارانی f dash لە سالب یەک دەکاتە دوو جارانی ئەوەم دۆزیەوە f dash لە سالب یەک چەندە چوارە ئەو چوار چوار جارانی دوو دەکاتە هەشت وەڵامی ڕاست D ئەوەش پرسیاری پێنجەم باش لێخوڕین پرسیارێشتر پرسیاری شەش بەخوا زۆر جوان و شازە تەمەشا بابەجان دوو وێنەی پێداوین دەڵێ کاکە یەکیان f و یەکیان داتاشاوەکەی دەنوێنێت هاوکێشەی لێکەوتی f ی دەوێت لە چەند لێک هاوکێشەی لێکەوت بابەجان بەخۆ دەزانی هاوکێشەی لێکەوت y کەم y یەکسانە بەلاری x کەم x یەک پێویستیم بە خاڵە لەگەڵ لاری یەک شت لەسەر وێنەوەی کە زۆر گرینگە بابەجان دەچی لەسەر f چی دەردێنم مامۆستا خاڵ دەردێنم وە لەسەر f dash چێ دەردێنم لاری دەردێنم باشە بەڵام لە چەند لە x یەکسانە بە پێی وتوم لە چەند لە x یەکسانە بە یەک ئەوە لە x یەکسانە بە یەک یعنی دەچم لەو x یەکسانە بە یەک دوو شت دەبینمەوە لەسەر f دەبێتە خاڵ لەسەر f dash دەبێتە لاری ئێ بەو دوانە چێ دەدۆزمەوە هاوکێشەی لێکەوت خەڵەس دەیاڵە با دەست پێ بکەم ئێستا بابێم کاکە لەسەر f ەکەمان با خاڵەکە دەربێن کاتێک x یەکسان بێ بە یەک و بزانی y ەکەی چەندە ئەوە ئەویان و کاتێک کە ئەوە لەسەر چێ وتمان لەسەر f ەکەی ئەی لەسەر f dash وتمان لاری دەردێن بزانین لاریەکەی چەندەکە با سەیریکەم لە داتاشاو کامیان f ە کامیان f dash ئەگە سەری وێنەکانیان کەی ئەوە u ە ئەوە شکڵێکی N ی تێدایە تەواو کەواتە مامۆستا ئەوە f ە ئەوە f dash ە وانە پلێ کەمتر دەبێتە توان سێ دەبێتە دوو کەواتەوە f dash ە ئەوە f ەکەمان یاڵە کاکە لە چەند مامۆستا لە یەک لەوەیان ئەوە یەک مامۆستا لە خوارێ وێنەم نییە بڕۆ سەر وێنە دەڕۆم دەڕۆمە سەر هەتا ئێرە بەرامبەری بەهاکەی چەندە دووە کەواتە یەکسەر دەڵێم نرخی y ەکەم دەکاتە چەند دوو یعنی خاڵەکەمان دروست بوو یەک و دووە ئەوە خاڵ زۆر چاک ئەها ئەدی لاری مامۆستا لاری وەرە سەر f dash ەکە لە یەک بڕۆ سەر وێنەکە بڕۆ بڕۆ ڕانەوەستی هەتا ئێرە بەرامبەری پێنجە کەواتە لاریەکەشمان دەکاتە پێنج کاکە ئەوە لاری و ئەوە خاڵ بڕۆ هاوکێشەی لێکەوت دەڵێم y کەم y یەک y یەکم چەندە دوو یەکسانە لاریەکەم پێنجە کەوانە x کەم x یەک ئەوە یەکە سەری هاوکێشەی. با بڵێن هاوکێشەی لێکەوتەکان کە هەڵبژاردنەکان تەماشا دەکەم بە شێوەی لاری و یەکتر بڕینە هەمووی y ەکان لە لایەک ژمارە و x لە لایەکە کەواتە منش لێرە وای لێ دەکەم جارە و پێنج جاران ژوورێکە دەکاتە y کەم دوو یەکسانە بە پێنج x کەمی پێنج ئە ئەو دووە فڕێ دەمەوە بەر دەبێتە موجب یعنی y یەکسانە بە پێنج x ەکە بنووسەوە ئێ ئەوە سالبە ئەوەش سالبە بچێتەوە بەر دەبێتە موجب یعنی دەبێتە دوو کەم پێنج دەکات سالب سێ ئەوە هاوکێشەی لێکەوت یاڵا پێنج x کەم سێ پێنج x کەم سێ کوای ئەوت B وەڵامی ڕاست ئاسان زۆر زۆر ئاسان ئەوە زۆر گرنگ ئاگدار بە ئاگات لەوە بێ کە دەڵێ لە x یەکسانە بە چەند بە یەک لە خۆتۆ ناچی هەڕەمەشی نییە لە x یەکسانە بە یەک دەچمە سەر f خاڵ دەردێنم دەچمە سەر f dash لاری دەردێنم دوایە بە خاڵ و بەلاری هاوکێشەی لێکەوت ئیترەوە خاڵەکە و لاری و هاوکێشەی لێکەوتەکە و ئاو بینە و دەست بشۆ پرسیاری حەفت کاکە پرسیاری حەفت دەڵێ چی دەڵێ لێکەوتی ڕووکردنەوەی f تەریب ها تەریب تەریب بێت بۆ ڕاستەیەڵە لە x یەکسانە بە چەند بە پێنج باش چێ دێ B بابەجان لە ناو پرسیار هەر کاتێک جوێن لە سێ قسە بوو چەند قسە سێ یەک نەخشە دوو تەریب یان ئەستون سێ ڕاستێڵ یەکسەر ئیشمان چی مامۆسا ڕاستەوخۆ دەچین f dash ی نەخشەکە واتە داتاشاوی نەخشەکە یەکسان دەکەین بەچێ یەکسان دەکەین بەلاری ڕاستێڵەکە f dash یەکسان کە بەلاری یاڵە کاکە لەوە دێم f dash دەردێنم بابزانام f dash ەکەم چەند دەکەم وتمان چ دەکەین دەڵێن f dash یەکسان دەکەین بە لاری لاری چێ لاری ڕاستە هێڵ ئەدیوانی چێ هی نەخشەکەی باش بەردەوام بە بابزانین f dash چی دەکەم داتاشای و نەخشەیە ئەوە دەتوانین چی کە ئاسانکاری لەوە خۆت بکەی ئەوە بیکێ کەوا ینی ئەو ڕەگی دوو جای بکەی کەوانێ و ئینجا بێ سەر یان بێتە یەک لەسەر x کەم یەک هەمووی توانی یەک لەسەر دوو بی بەمە سەر دەبێتە سالب یان x کەم یەک هەمووی توانی سالب یەک لەسەر دوو یاڵە کاکە ئێستا داتاشای ئەو نەخشەی حازر ئەو ئاسانە یاڵە داتاشاوەکەی دەکات چی سالب یەک لەسەر دوو لە پێشی ئاوە سالبەکە ئێ یەک لە توان کەم کە یعنی سەرە کەم ژێرە سالب یەک کەم دوو دەکات سالب سێ یعنی x کەم یەک توانی سالب سێ لەسەر ژێرەوە خۆی دوو سالبە بی بە ژێرەوە دەبتە موجب یعنی سالب یەک لەسەر دوو ئێوە بینە ژێرەوە یعنی دەبێتە x کەم یەک هەمووی توانی سێ لەسەر دوو بۆ موجب توانی سەرە ژمارەکەی سەر هی توانە ئەوەشی ڕەگەکەی یعنی دەبێتە سالب یەک لەسەر دوو ڕەگی چەند جا دوو جا ئەوەش توانی چەند سێ ئەوە چیە کاکە ئەوە f dash ە زۆر چاکە یاڵە کاکە لاری لاری چێ لاری ڕاستێڵەکە لاری ڕاستێڵ مامۆسا لەسەر ئەو ڕاستێڵە دەری دێنم تەمەشا دەکەم بەڵام ئاگات لەو قسەیە بە کە ئایا تەریبە یان ئەستونە ئەستون بوو ئەوە دەکەم دەڵێم B لەسەر a یەکە واگەر تەریبیش بوو سالب a لەسەر B ئەوە لاریەکەمان یەکسان بە سالب a لەسەر B یاڵە کاکە سالب a a یەکەمان چەندە یەکە یان سالب یەک لەسەر B یەکەمان B یە B small من پرسیار دا ئەو B یە دەکا بیدۆزن و کاکە ئەوە لای ڕاستێڵ و ئەوەش داتاشراو وەرە یەکسانیان کە بە یەکتر ئێستا دەڵێم چی دەڵێم کاکە سالب یەک لەسەر B یەکسان دەکەم بەچێ بە داتاشاوەکەمان کە سالب یەک لەسەر دوو ڕەگی ڕەگی چەند x کەم یەک توانی سێ x کەم یەک توانی سێ یاڵە کاکە لە چەند دەڵێ لە x یەکسانە بە پێنج من دەمەوێت B بدۆزمەوە کەواتە لە جیاتی ئەو یەکسەر چەند دادەن پێی وتم دەڵێ پێنج یاڵە دانێوە دەکاتە سالب یەک لەسەر B یەکسانە سالب یەک لەسەر لێرە پێنج دانێ پێنج کەم یەک چوار چوار توانی سێ 64 یعنی دوو ڕەگی 64 ڕەگی 64یش دەکاتە هەشت جارانی دوو دەکاتە شانزە یانی سالب یەک لەسەر B یەکسانە بە سالب یەک لەسەر شانزە کاکە و سالبان لەگەڵ یەکتر دەڕۆن چکە لە هەردوو لایە سالبەکە سالب ڕۆی کەواتە دوولا و دوو نێوان کە یەک جاران شانزە و شانزە یەکسانە یەک جاران B ش ئەو B یعنی B یەکەمان چەند دەرچوو شانزە کوای شانزە ئەوەتە ها D D وەڵامی ڕاست ئاگدار بابج ئەو جۆرە پرسیارانە ئاسانە ئەگەر لە جیاتی ئەو قسەیە بڵێ ئەستونیش ئەو کاتە بەس لێرە دێم لاری ئەستون دەبینم و یەکسانیان دەکەم بە یەکتر ئەوە کە پرسیارێکی گرنگە و پرسیار دواتر پرسیار لەسەرش حل دەکەن یعنی وەک وتمان کاتێ جۆ لەو سێ قسەیە بوو نەخشە و تەریبیان ئەستون و زایدن ڕاستێڵ یەکسەر دەچی لاری ڕاستێڵەکە یەکسان دەکەی بەچێ بە f dash ەکە لە چەند لەو بەهای x ی کە پێی داوی لە ناو لە جیاتی یەکسەر ئەو پێنجە دادەنێەوە پرسیاری هەشت پرسیاری هەشت دەڵێ چی دەڵێ لە کەوتی نەخشەی G لە خاڵی دوو پێنج و بەو خاڵەشدا دەڕوات ئەها تا ئێرە با یەک وێنەی بەس بۆ تێگەیشتن پێت بڵێم وێنەیەک دەڵێ لێکەوتی نەخشەی g وام دامان نا ئەوە وێنەیەکە هیچەیە g ئەوە g لە خاڵی چەند لە خاڵی دوو پێنج دەڵێ لێکەوتێکی هەیە دامان نا ئەوە لێکەوتەکەیە ئەها ئەوە لێکەوتەکەیە ئەو خاڵە ئەوە کە دەبێتە لێکەوتی نەخشەی g یەکە ئێ و بە چەندیشدا دەڕۆ ها دەڵێ بە خاڵی ئەوەندەشدا دەڕۆ ینی هەر ئەو لێکەوتە دامە ناو خاڵەش لێرێ کە چەندە a و سالب حەفتە ئێ ئاگدار بە کاتێک دوو خاڵم هەبوو دەتوانم لارەکەی بدۆزم بەڵام لێرە خۆی پێوتوم لاری لێکەوت لاری لێکەوت واتە چی ها لاری با بڵێن لێکەوتی نەخشەی g لێکەوتی نەخشەی g واتە داتاشاوی g یەکە بەڵام لە چەند لەو x یەکسانە بە دووە پێشی داوە ئاگەدار بە دەڵێ ئەگەر بزانین g dash لە دوو دەکاتە چوار کەواتە g dash لە دوو کە یەکسانە بە چوار من دێم ئەوە بابزانم دەکاتە چی g dash g dash لە دوو کە دەکاتە لاری کە دەکاتە دەلتا y لەسەر دەلتا x کە دەکاتە y دوو کەم y یەک لەسەر x دوو کەم x یەک ماوەسە کوا خاڵەکانم ئەوت ئەو دوو خاڵە نازدارە کەواتە ئێستا دەڵێم g dash لە دوو یەکسانە بە y دوو کەم y یەک بە کەیفی خۆت ئەوە دەکەین x یەک x یەک و y x یەک و y یەک ئەوەش x دوو y دوو یاڵە کاکە دەڵێن سالب حەفت کەمی پێنج ئەوە سالب حەفت کەمی پێنج ئێ و a کەمی دوو a کەمی دوو ئێ ئەوەش لە پرسیار پێی داوین چەندە ئا ئەوەتە چوارە کەواتە لێرە دەنووسم چوار یەکسانە بە ئەوە وابزان دەکاتە چەند دەکاتە سالب دوازدە لە خوارەش a کەم دوو کاکە ئەوە ژێری یەکە دوو لاو دوو نێوان دوو لاو دوو نێوان چوار جارانی ژێرە سالب دوازدە جارانی وەی وەش خۆی دەکاو لە سالب دوازدە ئێ چوار جارانی هەردوو ڕادەکەی دەکەی ئاگدار بیان دەبێتە چوار a کەمی هەشت ئەو سالب هەشتە بچێتە ئەو بەر با بێنێرە ئێ ئەو سالب هەشتە بینەوە بەر دەبێتە موجب سالب دوازدەشمانە یان سالب چوار دەمینێتەوە یەکسانشە بە چوار a هەردوو لا دابەشی چوار کەواتە a یەکەمان دەکاتە چەند دەکاتە سالب یەک وەڵامی ڕاست کوای کوای سالب یەک ئەوە بێ وەڵامی ڕاست ئاگدار بوو پرسیارێکی ئاسانە و بەس ئەوەندەیە ئاگات لەوە بێت کە دەڵێ لێکەوتی نەخشەی g واتە داتاشاو لەو جیا کە دەکاتە لە باڵێن لەو خاڵە چی هەیە لێکەوتیە کە دەڵێ لێکەوتی واتە لاری دێ لە بینی ئەو دوو خاڵە لاری لە بۆ دوو خاڵە دەبینی و کە دەکاتە g dash لە دوو ئینجا لێرە g dash لە دووشی داوێت و کە چوارە لەبەرەوەی نەزاندراوی تێدا لەبەر خاتری ئەو نەزاندراوە g dash لە دوو پێت دەڵێ دەکاتە چوار هەر ئەوەندەیە دەیکە g dash ەکە لارێکە یاسای لاری بەکاردێن لە بینی دوو خاڵەکە ئەوەش کە لە پرسیار دراوە دەکاتە چوار ئیتر دوو لاو دنیان و تەرتیبات و بڕۆ بەردەوام بە. پرسیاری یانزە بابەجان دەڵێ چی دەڵێ f وا دابنێ f نەخشەیەکی تاکی بەردەوامە تاکە توانای داتاشانی هەیە بایەکە سەر چەندێک بێت وە خشتەی بەرامبەر چەند بایەکمان پێدا هەتا ڕاوەستە بازانینەوە دەڵێ چی کە دەڵێ f نەخشەیەکی تاکە عفو ببورە کە دەڵێ f نەخشەیەکی تاکە واتە چی واتە هەم بای x دەگۆڕێ هەم بای y دەگۆڕێ کاتێک کە خشتەی دایەت و وتی f نەخشەکی تاکی بەردەوامە یەکسەر بڕۆ هەموو نیشانەکان پێچوانەکەەوە بۆی حازری کەین ئەوە یەکسەر دەبێتە پێنج ئەوە چوار یەک سفر سالب دوو سالب سێ سالب شش ئەوە سفر هەشتا و یەک شەست و پێنج سفر سالب 31 سالب هەشتا سالب 55 ئە باسین دواتر ئەگەر بزانی ها دراوەکان ئەو limit ەی داوە دڵ دەکات سید و و ئەوەش دراوە دەڵێ ئەنجامی ئەو بدۆزە چیە f a توان و کەم چوار لەسەر a واتە من دەبێت بچم بای ئەوە f دۆزم کە دۆزیم و دێم لێرە دادەنێمەوە دەبێتە f ی ڕقمێک ئەنجا f ی ئەو ڕقمە بە ئاسانی دەدۆزمەوە دەڵێ کاتێ a یەکسان نەبێت بە سفر قەزی لە چییە واتە ژێرە نەبێتە سفر چونکە ئەو a بێتە سفر و پێناسە نەکراو دەبێت ئێ کاکە با بچین با بزانین لە دراوەکان چی دەربێن ئێستا ئەوە ئەوە گە سەیر کەی limit ە x بڕوا بۆ سی f x کەم f سی x کەم سی ئەوە گە سەیر کەی داتاشاوە بە ڕێگای چێ بە ڕێگای پێناسە کەواتە f dash لە چەند لە سی یەکسانە بە چەند بەو سی و دووە ئەوە 32 ئاها یاڵە کاکە با بێم ئێستا f ی a نیمە جارێ ئەوم نییە وازەوە بێنە کۆ سێ جارانی f dash لە سالب سی مامۆستا f dash لە سالب سی f dash لە سیم هەیە بەڵام لە سالب سیم نییە ئێوە چییە x ەکە کراوەتە سالب یان قەزمان پێشێ و با x ەکە لێرە سیەوە ژمارە ئێ کراوەتە سالب لێرە موجەبە ئێ بەڵام لە پێشەوە پێی وتوم f چییە تاکە ئەی f dash دەبێتە چی f dash یعنی جووت کە جووت بوو بەس نرخی چێ دەگۆڕ بەس نرخی x دەگۆڕ y ەکە وەکو خۆی یان لێرە یەکسەر دەڵێن f dash لە سالب سی ها. ئەوە سیە بووە سالب سی نرخی x ەکە گۆڕا بەس نرخی y ەکە ناگۆڕێ وەک خۆی دادن لەبەر چی لەبەرەوەی f dash دەبێتە چی دەبێتە جووت ئاگدار بە یاڵە کاک ئێستا ینی f dash لە سالب سی دەکاتە چەند 32 ئەوە 32 ئێ یەکسانە بە ئەدی f لە سالب دوو x کاتێک سالب دوو کوا سالب دوو ئەوەتە ئەنجام بەرامبەری y ەکە چەندە 65 کەواتە یەکسانە بە 65 داڵە کاکە بەردەوامە ئێستا دەڵێم f ی a یەکسانە سێ سی و دووی 96 ئا بی بۆ بەر دەبێتە سالب یعنی 65 کەم 96 نەتیجە f ی a دەکاتە سالب 31 65 کەم 96 بەڵێ دەکات سالب 31 مامۆستا ئێستا ئەی بای و ئێ چەندە ئێ لێرە بای y ەکەیم هەیە حازرە ئێ بڕۆ سەر y ەکەی بزان y ەکە لە کوێ سالب سیویەکە ها سالب سیویەک ئەوەتە بەهای بەرامبەری x ەکەم چەندە یەکە کەواتە ئەو a یە یەکسانە بە چەند یەکسانە بە یەک ئەو a یەکەمان دۆزیەوە دێم ئەو a لە کوێ دادنم ئەلێری دانێ بازین دەکاتە چی یاڵە دەکاتە f ی یەک توانی دوو کەم چوار لەسەر یەک ئەوەش دەکاتە f یەک توانی دوو یەک کەمی چوار لەسەر یەک هەر چوار یەک کەم چوار دەکاتە سالب سێ یاڵە f ی سالب سێ دەکاتە چەند کا x سالب سێ کوا ئەوە بەرامبەری باکەی چەندە هەشتا یەک کەواتە ئەنجام دەکاتە چەند دەکاتە هەشتا یەک وەڵامی ڕاست ئەی ئەوە حاضر ئاسانە بابە جان بەس ئەوەندەیە ئا لە بیدایەتەوە کە دەڵێ f تاکی بەردەوامە خشتەی دا و بڕ نیشانەکان هەمووی پێچەوانەکەوە ئەوەش بە ڕێگای پێناسەیە داتاشراو دەڵێن f dash لە سی چکا سیە لێرە ژمارەکە نییە سیە یەکسانە بە چەند بەو سی و دووە مادەم دەڵێ f تاکە کەواتە f dash دەبێتە جووت لە جووت چێ دەگۆڕێ بەس x ەکە دەگۆڕێ y ەکان وەک خۆی دادەنین و ئیتر وەرە ئەوەی دراوەکان لێرە f dash لە سالب دوو بڕۆ x سالب دوو ئەوەتە y ەکە 65 دای دەرێن f dash لە سالب سی چەندە سی و دوو دامانە سێکەوە خۆی جارانی کە و بی بە ئەو بەر و ئەنجام کرد دەچن سالب سی و یەک بابزانین لە کوێ ئەنجامی و f دەکا f دەکاتە سالب سی یعنی نرخی y ەکە سالب سی و یەک لێرە y ەکان بگەڕێ لە کوێ سالب سی و یەک ئەوەتە یعنی x ەکەمان چەندە یەکە بۆیە دەڵێن ئەو a یە لە ئەسڵ چەند بووە یەکە بۆیە a یەکەمان بووە یەک دین لێرەی دادەنێن دەبێتە یەک توان دوو کەم چوار لەسەر a و ئیتر وش دەکات سالب سێ یاڵە کاتێک x سالب سێ بزان نرخی y ەکەی چەندە سالب سێش ئەوەتە نرخی y ەکەمان چەندە سالب هەشتاوێک ئاسانە زۆر زۆر ئاسانە یاڵە کاکە پرسیاری دوانزە داتاشراو کاکە داتاشراوە دەتوانین بە دوو ڕێگە هەم ڕێسای جاران بەکاربێنی هەم ئەوە بیکەی یەک پارچە چکەوە لە ئەسڵ چییە ئەوە x توان یەکە جاران x توان یەک لەسەر دوو کە کۆی دەکەمەوە دەبێتە چی یەک کۆنی و دەکا یەک و یان سێ لەسەر دوو x توانی سێ لەسەر ئێستا دێم داتاشای ئەوە وەردەگرم ئەی داتاشای ئەوە دەکاتە چی داتاشاوی ئەوە دەکاتە توان دێتە پێشەوە سێ لەسەر دوو یەک لە توان کەم کە یەکسە بڵێ سەرەکەم ژێر سێ کەم دوو یەک دەکات دەبێتە x توان یەک لەسەر دوو ئێوەش ڕەگە یان دەکات سێ لەسەر دوو ڕەگی x ئەی ئەو شکڵم هەیە مامۆستا ئەگە سەیرکەم بە زۆر بردۆتە سەرەی کەرتەکە یاین دەڵێن سێ ڕەگی x لەسەر چەند لەسەر دوو وەڵامی ڕاستیە ئەوەش داتاشاوی و نەخشێ باش پرسیاری سێنزە داتاشاوی ئەو ln ەمانێ کاکەم ئەوە گە سەیرکەی خاصیەتی ln کاتێک نەخشەکەی ئەگەر دابەش بوو دەبێتە کەم ئەیەک مامۆستا گەر نێوانی جاران بوو ئێرە دوو نەخشە جاران بوو دەبێتە چی دەبێتە کۆ یاڵە کاکە یعنی ئەوە یەکەم جە بەس با ڕێکی خەین با لێرەوە بنووسین یعنی f ەکەمان دەبێتە چی دەبێتە ln ی سەرە یعنی یەکەم e توانی دوو x ئێ دابەشە دەبێتە کەم ln ی ژێرە ژێرە چییە یەک کۆ e توانی دوو x ئێستا دێم داتاشای ئەو وەردەگرم یاڵە کاکە با دەست پێکەین یا الله ببورە f dash کاکەی ئەو ln ە داتاشاوی ln دەبێتە چی نەخشەکە لە ژێرەوە یەکەم e توانی دوو x داتاشاوی نەخشەکە لە سەرێ کرد ئەوە سفر دەکات ئەو سالە با بجار بنووسینەوە ئەوە وەکو خۆی دەنووسین و e توانی دوو x داتاشاوی نەخشەکەی دووە لە پێشی دەنووسین کەم ئەوە کەم ئەم جارە هی ئەوەیان دیسان ln ە نەخشەکە لە ژێرە دەنووسین یەک کۆ e توانی دوو x داتاشاوی نەخشەکە لە سەرێک کرد ئەوە سفر دەکا هی ئەوەش دەکات چەند وەکو خۆی دەنووسین و e توانی دوو x داتاشاوی نەخشەکەی دووە لە پێشی دەنووسین ئەوە داتاشاو بەڵام لێرەکە سەیرکەم هیچیان ئەوها نییە دەبێت ڕێکی خەم ها دوو پارچە دوو کەرتە دەبێت بکەمە یەک کەرت کاکە ژێرەی هاوبەش ئەگە سەیری کەم. ئەو دوو ژێرەیە ڕاستەخۆ بڵێ هەردوو ژێرەکە لە دەبێتە ژێری هەردووچیان ڕاستەخۆ هەردووکیان ئەوە جارانی ئەوە یعنی دەبێتە یەک کەم e توانی دوو x و یەک کۆ e توانی دوو x زۆر ئەی مامۆستا سەرەکە یەکسەر ئەوە جارانی ئەوە کەم ئەوەشیان جارانی ئەوە یاڵە کاکە باوە بنووسن دەڵێن ئەوە جارانی بوو یاعین سالب دوو e توانی دوو x جاران ئەوە یەک کۆ e توانی دوو x نیشانەی نێوانیان چی بوو کەم ئەوە کەم ئەو جارە دوو e توان دوو e توان دوو x جارانی ژێرێرە یعنی دەڵێن چی دەڵێن دوو e توانی دوو x جارانی ژێرە ئێرە یەک کەم e توانی دوو x یاڵە کاک ئیتر ئەوەی دەمینێتەوە بەس ڕێکخستنە با بێن ئێرە وەرە لێرە با بزانین بووە چی ئا ئەو ژێرەیە ئاگدار بە ئەوە وەک ئەو وازان چی بێ یەکەم x و یەک کۆ x ئەوە چیە جیازی نێوان دوو دووجا ڕاستەخۆ دەبێتە چی دەبێتە یەک کەم x توانی دوو تەواوە یان بەس لێرە چیە لێرە e توانی دوو x ە کە توان دووی دەکەی دەبێتە چی دوو جارانی ئەو دوو x ە چکە توان لەسەر توانە یان دەبێتە چوار x یعنی ژێرەکەمان ئێستا مامۆسا بووە چی بووە یەکەم ئەو e توانی دوو x ە بمێ توان دووی کەم دوو جارانی و دوو x ە دەبێتە چوار x بۆیە دەنووسم چی e توانی چوار x ئەوە ژێرە ئەدی سەرە ئەوە جارانی ئێرە ئەوە جارانی ئێرە ئەوەشەم بامان شێوە جارانی ژووری کە با بزانین چ دەقەومێ یاڵا کاکە سالب دوو x جارانیەوە دەکا سالب دوو e توانی دوو x ئەوە دیسان جارانی ئەوە سالب دوو جارانی ئەوە دەبێتە سالب دوو با بنووسمەوە e توان دوو x جاران e توان دوو x بنچینەک سامێ توان کۆ دەکرێت و بۆیە دەبێتە e توانی چوار x ئەو کەوانێت تاو کەم کەم چی ئەوە جارانی یەک هەر بەخۆی دەکاتن دوو e توانی دوو x سالب دوو e توان دوو x جارانی سالب e توان دوو x سالب جاران سالب ئەوە موجب دوو e توان دوو x جاران e توان دوو x دەبێتە e توانی چوار x تەواوە کورە بەڵێ بەڵێ زۆر تەواوە یاڵە بەردەوام بە چێ لەگەڵ چێ دەڕوا ئەو موجبە لەگەڵ کام سالبی دەڕوا لەگەڵ ئەوە دەڕوا چکە توارەکانی چی هەمان شتە بۆیە لەگەڵ یەکتری ڕۆشتن چی ماوە بینوسەرەوە چی ماوە مامۆستا ژێرە وەک خۆی یەک کەم e توانی چوار x ئەدی سەرێکن ئەوە لەگەڵ ئەوە ماوە هەردووکیان توانەکانیان وەکو یەکەواتە لەگەڵ یەک کۆ دەکرێن سالب دوو سالب دوو دەکاتە سالب چوار e توانی دوو x خلاص لەوە ساتر نابێتەوە وەڵامی ڕاست چێ وەڵامی ڕاست بیە وایە بەڵێ پرسیاری 14 بابجان داوای سەکە داوای داتاشای و نەخشەیە ئەوە توانین بە دوو ڕێگا هەم ڕێگای جاران بەکاربێ هەم بیکێ دابەش یان بیکە x لەسەر ئەو e توان سالب سێ x ە بی بێژێرە دەبێتە موجب ئینجا بە ڕێگای دابەش ئەو بە ڕێگای جارە من لێرە جارانەکە بەکاردێن یاڵە کاکە f dash ی x یەکەم وە خۆی جاران داتاشاوی دوم هی دوم دەکاتە چی e توان سالب سێ x ەکە بنووسە داتاشاوی گۆشەکەی سالب سێ ئێ کۆ دووەم وە خۆی e توانی سالب سێ x ەکە جاران داتاشاوی ئەو x ەش دەکاتە چەند دەکاتە یەک یاڵە کاکە ئیتر بەس ڕێخستن و تەرتیبات ئێ ئەوە ڕێخە دەکاتە سالب سێ x e توانی سالب سێ x وە کۆ e توانی سالب سێ x ئەگە سیرکەی ئەوە و ئەوە لە هەردوو لا هەیە کەواتە بە هاوبەش وەریگرە ئەگە بە هاوبەش وەریگرم یاڵە کاکە با هاوبەش e توانی سالب سێ x بە هاوبەش با بزانین چی دەمینێتەوە لێرە سالب سێ x دەمینێتەوە وایە لێرەشەوە ڕۆیی بەس یەک مایەوە ئەها دەتوانم هێشتا سادەکەم چکۆ چییە سالبە بی بە ژێری دەبتە موجب یعنی جا ئەوەش پاش پێشکەی خراپ نییە چونکە دایمە موجب لە پێشە سالب بارە دواوە یان یەکەم سێ x ئەوەش دەستە ژێری دەبێتە موجب e توانی سێ x ئەوەش وەڵامی کۆتایی لەوە ساتر نابێتەوە با بزانین وەڵام یەکەم سێ x e توانی سێ x ئەوە ئەی دەبێتە وەڵامی ڕاست یاڵە کاک پرسیاری پازدە ئەوە پرسیارێکی جوانە دەڵێت چی ئەگەر y یەکسان بە e توانی sine x dy لەسەر dx یان داتاشە یاڵە کاکە dy لەسەر dx دەکاتە چی ئیە یەکە وەکو خۆی دەنووسمەوە e توان sine x داتاشاوی گۆشەکەی داشاوی sine دەکاتە cosine ئێوە sine ی ئەو داشاوی گۆشەکەی cosine x داتاشاوی گۆشەکەشی یەکە بۆی پێویست ناکە بنووسمەوە یاڵە کاکە ئێستا مامۆستاکە سەیری کەم هیچ کامێک لە هەڵبژاردنەکان لەو شکڵی تێدا نییە ها e بە توانی sine ی تێدا نییە ها ئەو cosine ئەو cosine ئەو cosine ە ئەو e هە لەگەڵ نییە. کەواتە بە بەکارهێنانی پرسیارەکە لە جیاتی ئی توان sine دەتوانم y دابنێم بۆیە دێم لە جیاتیەوە چی دادەنێم y ئەنجام دەبێتە چی دەبێتە y جارانی cosine ی x ئەوە بۆچی بۆ داتاشاوی نەخشەکەەوە کەواتە وەڵام ئەی ڕاست ئەوەش پازە شازە کاکە دەڵێ ئەگەر g x یەکسان بە دوو x کۆ f x هەمووی توانین سێ لەسەر دوو ئێ ئەنجامی f dash لە یەک بدۆزەوە یعنی داتاشاوی جێکە وەرگە و یەک دانێ ئەگەر زانیت کاکە جارێ وازەوە بێنە یەکسەر زانیت چی لەوە بکە مادەم دەڵێ داتاشاوی جی لە یەک یەکەم جا وەرە g dash بدۆزەوە ئێوە نەخشەی جی نییە وەرە داتاشایەوە وەرگرە ئەوە توان ئاڵۆزە مامۆستا سێ لەسەر دوو دێتە پێشەوە ئەوە سێ لەسەر دوو یەک لە توانەکەی کەم کەوە هاوە دوو x کۆ f ی x یەک لە توانەکەی کەم بۆ سەرە کەم ژێ یان سێ کەم دوو یەک یەک لەسەر دوو دەکات جارە داشای ناوکان داشاوی دوو x دەکاتە دوو کۆ داشاوی f ئەو f ەش دەکاتە f dash ی x ئێ ئێستا دێم لە جیاتی هەر x ێک لەوانە چەند دادەنێم ئەو یەکە دەیاڵە وەرە دانێەوە یعنی دەڵێم g dash لە یەک یەکسانە بە سێ لەسەر دوو کەوانە دوو جارانی یەک کۆ f ی یەک هەمووی توانی چەندە یەک لەسەر دوو جارانی دوو کۆ f dash لە چەند لە یەک یاڵە کاکە وتمان لە جیاتی x ەکان چەند دانێن ئەوە یەک ئەوە یەک ئەوەش یەک یاڵە با بزانین هەندێک سادەی کە و ئەنجا با بزانین چی پێویستە ئەلێرە لەوەی کە دراوە دوێن ئەلێرە دادرینەوە کاکە g dash لە یەک دەکاتە ئەو سێ لەسەر دوو وەکو خۆی بنووسەوە ئێوە یەک لەسەر دوو دەکاتە چی دەکاتە ڕەگ ها ئەوە ئاسانی کرد ها دوو جاران یەک ئەوە هەر دوو دەکا کۆ f ی چەند f ی یەک زۆر چاکە جارانی چێ دووە و کۆی f dash لە چەند لە یەک یعنی من ئێستا پێویستە چی بدۆزمەوە پێویستە مامۆستا بێم ئەوە بدۆزمەوە و پێویستە ئەو f dash لە یەکیش هەم f یەک و هەم f dash لە یەک کە دۆزیمەوە دێم ئە لێرە دادەنم و بە ئاسانی دەگەمە ئەنجام یاڵە کاکە لێرە با بزانین دەڵێ ئەگەر بزانین f یەک دەکاتە دوو یان لە جیاتی و f یەکە چەند دادەنێم دوو ئا ئەو جار f dash ەکەیم دەمێ مامۆستا وەتە f dash بەڵام لێرە f یەکم ئێ وەرە ئەو نرخە لێرە دانێوە دەگەیە f dash ی یەک یعنی دەڵێم چی لە جیاتی f یەک چەند دادەنێم دوو ئەوە دوو یەکسانە بە هەشت f dash ی یەک هەردوو لا دابەشی چەند دابەشی هەشت کەوا دەبێتە دوو لەسەر هەشت یەکسانە بە f dash لە یەک یاڵە f dash لە یەک دەکاتە چی کورتیکەوە یەک لەسەر چوار یان ئێستا f dash لە یەک چەندە یەک لەسەر چوارە ئەدی f یەک چەندە دووە وەرە لێرە دانێ یاڵە کاک باو بێنێرە وەرێرە دەکاتە g dash لە یەک یەکسانە بە سێ لەسەر دووەکە بنووسەوە ئەوە سێ لەسەر دوو ڕەگی لێرە وتمان f یەک چەند دانێن دوو ئە لێرە دوو دانێن دوو کۆ دوو چوار دەکا ئەو ڕەگی چوار ئێ جارانی دوو کۆی f dash لە یەک ئەوت f dash لە یەک کردە چەند یەک لەسەر چوار ئەوەش یەک لەسەر چوار بێڵە کاکە وەرە عیلاج کە ڕەگی چوار دووە دوو لەگە دوو ئەو دوانە دەڕۆ بەس سێ دەمینێتەوە جاران ئەدی ئێرە چوار جارانی دوو هەشت کۆی یەک نۆ یان نۆ لەسەر چوار ئەوە جارانکە دەکاتە 27 لەسەر چوار ئەو وەڵامی کۆتا 27 لەسەر چوار کوای وەڵامی ئەی ئە پرسیارێکی تر حەڤدە کاکە ئەو sine و cosine ە کوراگا لێوێ و دووشی لە پێشە ئەو دەتوانین ڕێسای جاران بەکاربین یەکەم وەکو جاران دەرشاوی دوم دوم وەکو جاران دەرشاوی یەکەم یان ئەرێ کاکە هاوەنجامە دوو sine ی x cosine ی x یەکسانە بە sine ی چی دوو x کەواتە لە جیاتی هەموو حەشاماتە دەتوانم sine ی دوو x بنووسم بە کورتەکەی مامۆستا ئێستا من f ەکەم چییە؟ f ەکەم sine ی دوو x ئەنجا دێم دەڵێ چی دەڵێ ئەنجامی f dash لە پای یانی داتاشاو وەگە لە جیاتی x پایدان یاڵە کاکە داتاشاویەوە داتاشاو sine دەکاتە چی دەکاتە cosine گۆشەکەەوە خۆی داشاوی گۆشە دەکاتە دوو دووەکە لە پێش ئێستا من دەمێت چەند دانێم پای کەواتە دێم لە جیاتی هەر x ێک پای دادەنێم دەبێتە دوو cosine ی دوو جارانی پای cosine ی دوو پای ئەوە چەند دەکا ئەوە یەک دەکا یعنی نەتیجە بۆ دوو جارانی یەک ئەنجام دوو کا دوو کوای دوو ئەوت سی وەڵامی ڕاست. باشە بابەجان ئەوەش ئەوە پرسیارێکی تر کوای 18 هاوکێشەی لێکەوتی دەوێت هاوکێشەی لێکەوتی ڕوونکردنەوەی ئەم نەخشەیە لە چەند لە x یەکسانە بە دوو بابەجا هەر کاتێک وتی هاوکێشەی لێکەوتی نەخشەیەک هاوکێشەی چی؟ لێکەوتی نەخشەی. هاوکێشەی لێکەوت من دەزانم y کەم y یەک و یەکسانە بە لاری و ئینجا x کەم x یەک پێویستم بە لاری و خاڵە لێرە چی داوە نرخی x ی داوە لەگەڵ نەخشە ئا بابەجان یەک ئیش بکە x یەکسانە بە چەند یەکسانە بە سالب دوو ئەو سالب دووە لە ناو f ی دانێ خاڵم دەست دەکەوێت و لە ناو f dash ی دانێ لاریم دەست دەکەوێت بەو دوانەش هاوکێشەی لێکەوتەکە تەواوە بەڵێ یاڵە کاک ئێستا با بێم یەکەم جاوەرە ئەو x یەکسان بە سالب دوو لە ناو f ی دانێ بە خاڵم دەستکەوێت یاڵە کاکە لێرە دانێوە دا بێنێر ئەو شی کەمتر دەوێت با بێن f ی سالب دوو یاڵە سالب دوو ناو نەخشەکە دانێ دەکاتە چی دەکاتە دوو کەم ئەنجا کەم دووش یعنی ڕەگی دوو کۆ دوو ئەنجام دەکاتە چەند دوو دوو کۆ دوو چوار ڕەگی چوار دەکاتە دوو یعنی خاڵەکەمان نرخی y ەکەم چەند دەرچوو دوو ئەی x ەکەم چەندە سالب دوو یعنی خاڵەکەم دروست بوو مامۆستا سالب دوو دوو ئەوە خاڵ حاضر چێم ماوە لاری لاری وتمان ئەو x ە لە چۆ دادن ناو f dash ئێکەوە f dash مێن نە ئەو f ە داتاشە وەردەگم لە زیاتر x سالب دوو دەبێتە لاری یاڵە کاکە f dash ی x یەکسانە بە داتاشایەوە چۆن وەرگر مامۆستا ئێوە ڕەگە دەکاتە چی دوو ڕەگەکە وەکو خۆی لە ژێر لە ژێرەوە دەنووسم دوو کەمێک داتاشاوی ناو ڕەگ لەسەرێک کرد دەکاتە چەند دەکات سالب یەک یاڵە چەند دابنێم سالب دوو یعنی دەڵێم f dash لە سالب دوو کە دەکاتە لاریش یەکسانە بە سالب یەک لەسەر دوو یاڵە لێرە سالب دوو دانێ سالب لەگەڵ سالب دەبێتە موجب یعنی دوو کۆ دوو چوار ڕەگی چوار دوو دەکات ئەوەش دوو یعنی دەکاتە سالب یەک لەسەر چوار ئەوە چێە ئەوە لاری ئەی کوا خاڵ ئەوت چیم دەوێ هاوکێشەی لێکەوت هاوکێشەی لێکەوت پێویستی بە چییە خاڵ و لاری y کەم y یەک کوا y یەک دووە ئەوە دوو یەکسانە لاری سالب یەک لەسەر چوارە x کەم x یەک سالب دوو لەگەڵ سالب دەبێتە موجب دوو با سەیری هەڵبژاردنەکان کەم ها هەمووی چییە x y لەلایەکە ژمارە لەو بە ئێ من وای لێ دەکەم جارە بەسی بکە کەرتە ئەوە جاران ئێرێکە ئەوەش جارانی ئەو بەریکە یاڵە چی بەسەر دێت چوار جاران یە دەبێتە چوار y کەمی هەشت یەکسانە سالب x کەمی دوو ئێستا چی بکە مامۆستا وتمان ژمارە لایەک x y ش لە لایەک یعنی ئەو سال بەشە دەبمەوە بەر ئەو سالب x ش دێن مێر ئەوە بێنمە ئێرە دەبێتە موجب کۆ چوار y یەکسانە بە ئەوە بچێتەوە بەر دەبێتە موجب لەگەڵ ئەوە دوو لێ بڕوا چەند دەمینێتەوە شەش دەمینێت ئەوە دەبێتە چی دەبێتە هاوکێشەی لێکەوت x کۆ چوار y یەکسانە بە شەش کوا چوار y ئەوت ئەی دەبێتە وەڵامی ڕاست x کۆ چوار یەکسانە بە شەش ئاسانە زۆر بەس چیە ئا ئەوە بزانەوە زۆر مهمە لەبیر ناکەی ئەو x ەی کە هەمە لە ناو f ی دانێم و خاڵم دەزەکەوێت لە ناو f dash لاریم دەزەکەوێت بەو دوانە هاوکێشەی لێکەوت خەڵەس هەرەوە پرسیارشتر 19 ژمارەی لێککەوتە ئاسۆیەکان کورە هەر جۆ لە لێکەوتی ئاسۆی بوو یعنی داتاشاوی یەکەم یەکسان دەکەم بە سفر داشای چەندەم یەکەم یەکسان دەکەم بە سفر ئەو x ەی دۆزیمەوە لە ناو دەبی لە بواردا هەبێت لە ناو نەخشەکەی دادن ئەگە توانیم نرخی y بدۆزم و ئەوە دەبێتە چی دەبێتە خاڵێکی چی خاڵێکی لێکەوتی ئاسۆیی بەڵام لێرە چی وتووە دەڵێ ژمارەی لێکەوتەکان یعنی چەند خاڵمان هەیە کە بێتە لێکەوت یەکە دوانە سیانە دێم یەکەم ئێژ وتمان چ دەکەین داتاشا وەردەگرین یەکسان دەکەین بە سفر یعنی f dash ی x یەکسان دەکەین بە سفر لێرە و x ەکە دۆزین و باسانی ئەوە نەخشەکەمان کاکە داتاشاوی f dash دەکات ئەوە توانی ئاڵۆزە دوو دێتە پێشەوە ئەوە دوو یەک لە توانی کەمکەوە یان سێ x کەم نۆ هەمووی توان یەک جاران داشاوی ناوکانە چەندە سێ ئەو سێ جاران پێشەوەکە با لێرە بنووسین سێ جاران دوو ئەوە شەش کەوانە سێ x کەم نۆ ئەوە چێە ئەوە f dash ە یەکسانی دەکەین بە چەند بە سفر وەرێرە کاکە یەکسانی کە بە سفر یعنی شەش کەوانە سێ x کەم نۆ یەکسان کە بە سفر هەمووی دابش چەند شەش یاڵا ئەو شەشە ڕۆی یعنی سێ x کەم نۆ یەکسانە بە سفر ئەوە فڕێدەوە بەر سێ x یەکسانە بە نۆ دابەشی سێ کۆرە x دەکاتە چەند دەکاتە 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 نۆ دابەش سێ سێ دەکات یان x ەکەمان چەند دەرچوو سێ باشە ئەو x ە مامۆستا لە بواردا هەیە کورە ئەو بواری چییە R ە کەواتە هیچ مشکلی نتوانم y بدۆزمەوە بۆیە یەکسەر دەڵێ مامۆستا. یەک لێککەوتی ئاسۆیی کورە نەچی یەکسەر x یەکسانە بە سێ هەڵبژێری ها دەڵێم چی دەڵێم یەک لێککەوتی ئاسۆیی هەیە چونکە یەک x م دیتەوە و دەتوانم بەو x ە نرخی y ش بدۆزم و چونکە لە بواردا هەیە بەردەوامە لەو بەهایە بۆیە دەڵێن چی دەڵێم یەک لێککەوتی ئاسۆیی هەیە ژمارەی لێکەوتە ئاسۆیەکانی چەندە یەک ئاگدار بە سێەکەی هاڵ نەبژێری ئەوەش ئەوە پرسیاری چەند پرسیاری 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 20 یاڵە کاک ئەویان دەڵێت چی دەڵێ بەهای کەی بدۆزەوە ئەگەر ڕاستێڵی فلان لێککەوتی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە بێت بابەجان هەر کاتێک وتی ڕاستە هێڵێک بووە لێکەوت بۆ نەخشەیەک ئێ نەزاندراوی تێدا بوو ئەو نەزاندراوە چۆن دۆزمەوە دوو ئیش دەکەیت دوو هاوکێشە دروست دەکەیت تەمەشا بابەجان دوو ئیشەکەمان چییە؟ یەکەمیان F یەکسان دەکەم بە Y ئەوە ناوی دەنێم هاوکێشەی یەکەم هاوکێشەی دووەم F dash یەکسان دەکەم بە Y dash ئەو هاوکێشەی دووەم خلاص ئەو هەموو ئەو هەرایە کەمە دەیکرد یاڵە کاکە با دەست پێکەین وەرە هی یەکەم F یەکسان کە بە Y F ەکەمان چەندە K لەسەر x یەکسانە بە Y ەکەمان چەندە؟ سالب سێ لەسەر چوار x کۆ K. ئەوە هاوکێشەی چەندەم؟ یەکەم. بڕۆ دووەم. دووەم وتمان چ دەکەین؟ هەردووکیان داتاشاوەکەی وەردەگرین. کاکە داتاشاوی چ دەکەم؟ ئا بابەجان یەکسەر چی بکەم؟ مادام سەرە ژمارەیە خوارە یەکسەر توانی چەندە یەکە بە عەکسی نیشانە جاران سەرە و لێرەش plus یەکیکە یعنی داتاشاوی بۆ هاوکێشەی دووەم F dash یەکسان دەکەین بە Y dash ئێ F dash ەکە وتمان یانی دەکاتە سالب K یەک لە توانەکەی زیاد کە دەکا x توانی دوو یەکسانە بە بەچێ بە Y dash کا Y ئەوەتە داتاشایەوە چ دەکا ڕاستە خۆی لاریەکەی دەکا یا خوداشایەوە وەگە یەکسە دەکات چەند دەکاتە سالب سێ لەسەر چوار ئەوە سالب سێ لەسەر چوار ئەوە ناوی دەنێن چی هاوکێشەی دوم بەڵام دوولا و نوان و تەرتیباتی کە نرخی K یەکە لێرە بدۆزەوە بڕۆ لە هاوکێشەی یەکەمی دانێ یاڵە کاکە جارە و سالبان لەگەڵ یەکتر دەڕۆن هەر کاتێک سالب لە هەردوو لا بوو ئەوە دەڕۆن دوای دوولا و دوو نێوانی کە با بزانین چی دەبێت یاڵە K جارانیەوە دەبێتە چوار K یەکسانە سێ جارانیەوە دەبێتە سێ x توانی دوو هەموو دابش چەندی کە چواری کرد کەواتە K یەکەمان بووە سێ لەسەر چوار x توان دوو مامۆستا ئەو هاوکێشەی چەندەم دووەم دەڵێم هاوکێشەی دوو لە هاوکێشەی یەک دادەنێمەوە یاڵە کاک دانێوە ئەو هاوکێشە یەک نییە با لە جیاتی هەر K یەک ئەوە دەنووسم یاڵە لە جیاتی K یەکەی سەرەی کرد دەنووسم چی دەنووسم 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 سێ لەسەر چوار x توانی دوو ئێ دوایە و یەکسانە بە سالب سێ لەسەر چوار x کۆ لە جیاتی K یەکەش دیسانەوەش دەنووسمەوە چەند دەنووسم سێ لەسەر چوار x توانی ئەگە سەیرکەی لە هەموو ڕادەکە سێ لەسەر چوارم هەیە ها ئێستا لێرە سێ لەسەر چوارم هەیە لەو ڕادەیە سێ لەسەر چوار لەو ڕادەیە سێ لەسەر چوار کەواتە هەر هەمووی جارانی هەڵگەڕاوەکەی چوار لەسەر سێ دەکەم یعنی ئەوە لەگەڵ ئەوە دەڕوا لەگەڵ ئەوە دەڕوا لەگەڵ ئەوەش دەڕوا ئێ لێرە ئەو x ە لەگەڵ تواندوەکەی دەڕوات چی ماوە ئەو x ە لەگەڵ تواندوەکە ڕۆی بەس x مایەوە یەکسان ئەدی لێرە مامۆستا ئەو سالبەت بیر نەچێ لەگەڵ x ەکە ماوەتەوە ئێ کۆی بەس x تواندو ئەو x توان ئێستا ئەگە سەیرکەم ئەوە چی تێدا بەس x ی تێدا ئاسان بە ئاسانی توان x ەکان دۆزم یاڵ ئەوەش بە ئەو بەر با بچێتە لای جەماعەت ئێرە سفر دەبینێتەوە ئەوە موجەب بچێتەوە بەر سالب لەگەڵەوە دەبێتە دووان موجەبەکەی لە پێشەوە دەنووسم سالب دوو x یاڵ ئەوە چ بکەم وەرێرە یاڵە کاکە x ێک هاوبەش وەرگرە چی دەمینێتەوە لێرە x کەم دوو یەکسانە بە چەند بە سفر لەوە مامۆستا x ێک دەکاتە سفر x ێک دەکاتە دوو ئەوە یەک ئەوە دوو ئێستا من دوو نرخی x م هەیە یەکسەر بچم لە هاوکێشەی کوای دووەم دانێمەوە تا بای K ەکە بدۆزمەوە نە بزانە ئەو دوو بایە هەردووکیان پێناسە کراوە نەخشەکە پێناسە کراو دەبێت ئەگەر بێم ئەو سفرە لێرە دانێم ژێرە دەبێتە سفر پێناسە نەکراوە بۆیە ئەویان وەرناگرم هیچ ئەدێگە دووەکە دانێ مامۆستا ئێ دەبێتە K ژمارەیە کە ژمارەیە لەسەر دوو ئەگەرە دوو بێت هیچ مشکلەی هەیە بەڵ هیچ مشکلەی نییە یان پێناسە کراوە بۆیە ئەویان وەردەگرم یان ئێستا بەس ئەو x ە وەردەگرم کە دووە بڕۆ لە هاوکێشەی چەندەم دانێوە لە هاوکێشەی دوو چکا تا دەمێ ئەو K بدۆزم لە جیاتی ئەو x ە چەند دادەنێم دوو کەواتە K یەکسانە بە سێ لەسەر چوار و دوو توانی دوو ئەوە لەگەڵ یەکتر دەڕوا K دەکاتە چەند سێ ئەوە بای چێ بای K یەکەمانە کە دەکاتە کواوە سالب سێ سێکە ئەوە ئەو وەڵامی ڕاستە ئەوەش ئەوەیان 21. ئەگەر ئەوەمان هەیە دەڵێ بای چی بدۆزەوە dy لەسەر dx یانی داتاشاو یانی y dash لە خاڵی چەند سفر و دوو یاڵە کاکە بابەتی خۆ بەخۆی بابەتی خۆ بەخۆ چۆن بناسم تەمەشا بابەجان سێ تێبینت پێ دەڵێم یەکەمیان ئەگەر هات y ەکەمان توانی لە یەک یان زیاتر بوو یان کەمتر بوو یاعین نمونە y ەکە توانی دوو سێ و چوار هەرچەند یان کەمتر بۆم لە سالبەکان یان بۆم لە یەک لەسەر دوو ئاگدار بە خۆش زیاتر یان کەمتر بۆم لە یەک لەسەر دوو یان سالب یەک لەسەر دوو گرنگەوەیە توانی y ەکەت لە یەک یان زیاتر یان کەمتر ئەوە یەکەمیان دووەم ئەگەر هاتوو x و y ەکە نێوانیان چی بوو جاران بوو ئەوە حاڵەتی دووەم. حاڵەتی سێیەم چییە؟ هەر کاتێک هات و گۆشەی ئی، ln، sine، cosine، tan هەر کامێک لەوانە گۆشەکەی y بوو ئەوە یەکسەر بابەت بابەتی خۆ بە خۆیە. یاڵە کاکە وەرە دەست پێکە. داتاشاو وەرگرە. داتاشای ئەوە دەکاتە چی؟ دەکاتە سێ y توان دوو بنووسم y dash یان dy لەسەر dx هەر کامیان بنووسی هەر ڕاستە بەڵام y dash ەکە ئاسانترە ئەوەی دەنووسم چونکە dy لەسەر dx یانی چی یانی y dash ئێ کۆ ئەوە ڕێسای جارانە ها نێوانیان جارانە کەواتە یەکەم وە خۆی جاران داتاشاوی دووەم دەکاتە y dash کۆ دووەم وە خۆی بەس وایە داتاشاوی یەکەم دەکاتە یەک پێویست ناکە بنووسم کەم داتاشاوی cosine دەکاتە سالب sine لەگەڵ ئەو سالبە دەبێتە موجب یانی دەبێتە سێ sine ی x داتاشاوی گۆشەش یەکە ناینووسم یەکسانە بە داتاشاوی پێنج دەکاتە سفر عفو ئێ یاڵە کاکە من چێم دەوێ y dash ئەو y dash ەوە نیە مامەسە y dash بەمە لایەکۆی بێ y dash ە بەم ئەو لە y dash با بەژێک نا پێویست ناکە چکە لێرا دەڵێ لە خاڵی چەند سفر و دوو وەرە دانێ ئێستا هەموو شتێک ئاشکرا دەبێت لە جیاتی y دوو دادەنێم و لە جیاتی x ش سفر یان لێرە دوو دان یان دەبێتە سێ سێ جاران لە جیاتی y ەکە دوو توانی دوو y dash کۆ لە جیاتی x چەند دانێن سفر سفر جاران ئەو هەموو دەبێتە سفر پێویست ناکە بینوسم کۆ y وتمان چەند دانێن دوو کۆ لە جیاتی x چەند دانێن سفر sine سفر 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 جارانی ئەو هەمووی دەبێتە سفر یەکسانە بە سفر ئه بورن یاڵە کاکە دوو توانی دوو چوار چوار جاران سێ دوانزە یانی دوانزە y dash ئەوە سفر هیچ بەس دوو ماوە ئەوە کۆ دوو یەکسانە بە چەند بە سفر ئەوە فرێدەوە بەر کەواتە دوانزە y dash یەکسانە بە سالب دوو هەردوو لا دابش سالب دوانزە y dash دەکاتە دوو جارانی دوانزە ئەوەش دەکاتە چی ئەوە سالب دووە سالب ئاگدار بە دەکاتە سالب یەک لەسەر شەش کوای سالب یەک لەسەر شەش ئەوەتە وەڵامی ڕاست ئێ ئاسان ئە پرسیاری 22 دیاری بکە کەی ها کەی لاری چەماوە چییە پێناسە کراوە لاری چەماوە بابەجان واتە y dash ئەی نەماوت هەر کاتێک داتاشاوی یەکەم وەرت گرت واتە لاری ئێ لێرە خۆی دەڵێ چی دەڵێ لاری چەماوە دێم یەک داتاشە وەردەگرم دەکاتە چی دەکاتە ئێم دەکاتە لاری بەڵام ئەو دەڵێ کەی پێناسە کراوە جار با بچین لارێکە بدۆزینەوە تەمەشا یاڵە داتاشایەوە دەکات چی دەکاتە دوو x کۆ ئەوە ڕێسای جاران نێوانیان ها جارانە یەکەم بۆ خۆی جاران داتاشاوی یەکەم یەکەم خۆی جاران شاوی دووەم کۆ دووەم وە خۆی وایەکە جاران شاوی یەکەم یەکە پێویست ناکە بنووسین یەکسانە دادە شاوی هۆش دەکاتە دوو y y dash وە کەمی چەند کەمی سفر پێویست ناکە ئە لێرە بەڵێ پێویستم بۆیەکە ئەوانەی جەماعەتی y dash لەلایەک وەوەی بێ y dash ە لەلایەک ئەنجاوەی لەگەڵ y dash یەکسەر بەژێری کاکە ئەوەش بەلای ئەوە دەبێتە چی ئەوە خۆی بنووسۆ دوو y y dash ئەوە بچێتەوە بەر دەبێتە سالب یعنی سالب x y dash ئەدی ئێرە چی ماوەتەوە ئەوە و ئەوە ماوەتەوە یعنی دوو x کۆ y یاڵە کاک ئێ ئەوە کۆیە یاڵە ئێستا لێ y dash ێک با بژۆگرە ئەو y dash چی دەمێنێتەوە دوو y کەم x ئێ ئەدی ئێرە وەک خۆی بنووسۆ دوو x کۆ y ئەوەی لەگەڵ y dash یەکسەر دەستە ژێری یان کەواتە y dash بووە چی ئەوە بنووسۆ دوو x کۆ y ئەوە وایە ئەوە بەژێر یعنی دوو y کەم x ئەوە مامۆستا چییە ئەوە y dash ە یعنی چی یعنی لاری ئەو دەڵێ چی ئەو دەڵێ کەی لاری ئەو چەماوەیە پێناسە کراوە ئێ ژێرە یەکسان کە بە سفر دوو y کەم x یەکسان کەین بە سفر x یەکسان دەبێت بە چی بە دوو y هەر کاتێک لە جیاتی ئەو x ە دوو y دابنێم ژێرە دەبێتە سفر و دەبێتە پێناسە نەکراو دەبێتە چی پێناسە نەکرا ئەو دەڵێ کەی پێناسە کراوە بەس ئەو کاتە پێناسە کراوە کە x یەکسان. نەبێت بە دوو y ەکە. x یەکسان نەبێت بە دوو y ەکە، ئەوە چییە؟ ئەوە لاری ئەو چەماوە چی دەبێت؟ پێناسە کراوە دەبێت. یانی بەو مەعنایەی x کە یەکسان نەبێت بە دوو y ەکە، ژێرە نابێتە سفر. باشە هەم وەرایەکەمانەوەی کە بێتە پێناسە کراوە. کەواتە x یەکسان نەبێت بە دوو y کوای x یەکسان نەبێت بە دوو y. ئەوە وەڵامی ڕاستە. ئەوەش ئەوە. پرسیاری 23 ها لەسەر ئەومان پرسیار حرکە بەڵام بە تەریبە لێرەوەیان ئەستورە یاڵە کاکە پرسیاری 23 دەڵێت بای سی بدۆزم داوای سی دەکەم ئەگەر لێکەوتی ئەو نەخشەیە لەوا یەکسانە بە سێ ئەستون بێت لەگەڵ ئەو ڕاستەیەڵ ئەها وتمان چی وتمان ئەگەر گوێ لە سێ قسە بوو یەکیان نەخشە بوو دویان تەریب یان ئەستون وە سێمیشان ڕاستێڵ ئەوە یەکسەر ئیشەکەمان چی مامۆستا یەکسەر دێم دەڵێم کاکە F dash یەکسان دەکەم بە لاری M M هی کامێ M ڕاستێڵەکە یەکسان دەکەم بە داتاشاوی نەخشەکە ئەها بۆ شێوازە یاڵە کاکە دەڵێم F dash یەکسان دەکەم بە لاری ڕاستەهێڵ تەواوە یاڵە داتاشاوی F ەکە چی دەکا دەڵێم دەکاتە دوو x کۆی دوو تەواوە بەڵێ سێکەش دەکاتە سفر یەکسانە بە ئێ لاری ڕاستێڵ ئەوە لای ڕاستێڵ بەڵام ئاگات لەو قسەیە بێ ئەستونیان تەریب ئەگەر تەریب بە سالب A لەسەر B بوو وانە یانەوە تا ئەوە بڵێن بۆ شێوازە ئەگەر بە شێوەی لاری و یەکتە بڕینش بێ ڕاستە خۆ ئەو یەک لەسەر چوار دەبێتە لاریەکەی بەڵام لێرە دەڵێ ئەستون کەواتە دەڵێن B لەسەر A باشە یانەوەتە مادام لاریەکە حازر لاری و یەکتە بڕینە یەکسە ماوەسە ئەوە چییە ئەوە لاری احتیادی یەک لەسەر چوار ئەی ئەستونەکەی مامۆستا ئەستونەکەی دەکاتە هەڵگەڕاوی بە دژە نیشانە ئەی دەکاتە سالب چوار کەواتە لارەکەمان دەکاتە چەند سالب چوار ئەوە فرێدەوە بەر دوو x یەکسانە بە سالب شەش x دەکات چەند سالب ئەوە x مان دۆزیەوە y شمان هەیە دێم لە ناو F ی دادەنێمەوە چێ دەبینمەوە نرخی سێک ئێویش داوای سیم دەکات یاڵە لە جیاتی y ەکە چەند دادەنێن پێی داوین سێ ئەوە سێ یەکسان لە جیاتی x چەند دادەنێن سالب سێ سالب سێ توانی دوو کۆ دوو جاران سالب سێ وە کۆی سی ئەوە سێ وەکو خۆی ئەوە نۆ دەکا کەمی دوو جارانەوە سالب شەش بە کۆی سی نۆ کەم شەش سێ دەکا بی بۆ بەر دەبێتە سالب و حاصل سێکە بووە چەند بووە سفر ئەو مەراشمان کە سفر دەرچوو کاکە دوو دەرەجەی پێوەیە ئەوەش نرخی سێکەمان کە سفر دەرچوو پرسیاری 24 بورن پرسیاری 24 داتاشاوی دووەمی دەوێ کاکە داتاشاوە بەرزەکان ئێ بەخۆی هاوار دەکەیانەوە تا دەڵێ داتاشاوی دووەم سێم هەر چەندێک مهم یان دەکرێ بۆ منە لێرە F dash ت دات یان داتاشاوی یەکەم ئەو داوای داتاشاوی دووەم بکە ئاگدار لێت تێک نەچێت سەیرک ئابزانە ئێرە ئێرە F ە یان F dash ە ئەجا داوای چەندەم دەکە یان لێرە دەبێت دوو داتاشاو وەرگرم ئێ لەبەرەوەی لێرە F ە دەکرێ و F dash ت داتێ ئەجا داوای دووەم بکە کاتێک یەک داتاشاو وەردەگریت ئێستا کاکە لێرە دەبێت دوان وەرگری یاڵ داتاشاوی یەکەم داشاوی یەکەم ئیە کاکە ئی وەکو خۆی دەنووسمەوە ئی توانی دوویەکە داشاوی گۆشەکەی دووە لە پێشی دەنووسم داتاشاوی cosine دەبێتە سالب sine ئەوە سالب sine ی سێ x داتاشاوی گۆشەکەشی دەکاتە چەند سێ لە پێشی دەنووسم ئەوە داتاشاوی چەندەم یەکەم ئەدی هی دووەم یاڵە کاکە هی دووەم ئەوە دەکاتە چەند یەکە وەک خۆی دەنووسم ئی توانی دوو x ئەو دووەمان هەبوو ئەفو داتاشاوی نەخشەکە چەندە ئەوە دوو کەم یاڵا ئەوەیان داتاشاوی sine دەکاتە cosine ئەو سێ با بنووسمەوە جاران داتاشاوەکەی دەکاتە cosine و داشای گۆشەکەشی سێ ئەلێرە دەنووسم یاڵە تەرتیبی کە وەرێرە کەواتە داتاشاوی دووە بووە چی ئێرە دوو جاران دوو چوار یعنی چوار ئی توانی دوو x ئەدی ئێرە سێ جاران سێ نۆ یعنی کەم نۆ چێ cosine ی سێ x ئەوە داتاشاوی چەندەم داتاشاوی دوو چوار ئی توانی دوو x ئێ کەم نۆ cosine ی کەم نۆ cosine ی ئەوت ئەو دوانە چییە؟ ئەو دوانە cosine ەکەی ئاگدار و دوانە sine ە لێ تێک نەچێت دەکاتە چەند چوار ئی توانی دوو x کەم نۆ cosine ی سێ x وەڵامی ڕاست چێ ئەیە ئەویش داتاشاوی دووەم کاکە پرسیاری 25 بەخوا خۆشە و پرسیارە دەڵێ چی؟ دەڵێ ئەو limit ە بدۆزە ئامانجی بێ پایان بەڵام لێرە بەخۆی هاوار دەکا ئاگدار بە دەڵێ لۆپیتاڵ بەکاربێنە ئێوە ئەگەدانێمەوە دەکاتە چی دەکاتە ln ی موجب infinity لەسەر موجب infinity. ئەوە دەکاتە موجب infinity ئەوەش ئەوەی موجب infinity یعنی باری نادیار و لۆبی تاڵ ئە یاڵە وەرە دەست پێکە مامۆستا ئەوە دەکاتە limit x بڕوا بۆ موجب infinity هی یەکە کە جارێک کۆ limit x بڕوا بۆ موجب infinity هیچێ هی ln ی x لەسەر x limit ی ژمارە هەر بە خۆی دەکاتەوە ئێ کۆ ئەدی ئەوەیان وتمان باری نادیارە داشاوی سەرە بەجیا خوارە بەجیا یعنی limit x بڕوا بۆ موجب infinity داشاوی سەرە ln ە دەکات یەک لەسەر x ی خوارەش یەک ئەنجا وەرە infinity دانێەوە کەواتە یەک کۆ لێرە infinity دانێەوە دەکاتە یەک لەسەر infinity ژمارە لەسەر infinity دەکاتە سفر یعنی یەک کۆ سفر ئەنجام دەکاتە یەک وەڵام یەک کوای C C وەڵامی ڕاستە ئەوەش ئەوە پرسیاری 26 بابەجان مەسلەی جوڵە ئاسۆی ستونیەکەی ئاگدار بە بەچی جیاکەم و خاڵێک لەسەر تەوەرەی چێ x دەجوڵێت کاتەوە ئاسۆییە نەخشەی لادانەکە پێی داوین دەجوڵێت کاتێک چیە t یەکە گەورتریان یەکسان لە سفر ئەوەی لە کام لەم کاتانە خاڵەکە بۆ لای چەپ دەجوڵێت بابەجان خێرایی کاتێک ئەنجام موجب دەرچوو بۆ لای ڕاستە کاتێک سالب دەرچوو بۆ لای چەپە کاتێکش سفر دەرچوو ئەو وەستاوە ئێ ئێ کاکە من نەخشەی لادان چۆن بکەمە خێرایی چۆن بیکەمە تاودان یەک داتاشاو لە بۆ لادان دەبێتە دەبێتە خێرای یەک داتاشاو بۆ خێرایی دەبێتە تاودان و دوو داتاشاو بۆ لادان دەبێتە تاودانەکە ئەوە بزانە ئیتر ئیشت ئاسانە و بەردەوام بە یاڵە کاکە ئێستا نەخشە چێ پێداین لادان چۆن بکەمە خێرایی یەک داتاشاو وەرگرە دەبێتە چی دەبێتە VT یەکسانە داشای سێکە سفر هی هەشتیەکە دەکاتە هەشت کەمی هی ئەوی ترش دەکاتە دوو T یاڵە دێم یەک یەک تاقی دەکەم لە ئێوە دەست پێ دەکەم ئەگەر T دوو دانێ بابزان ئەنجام چی دەبێت V دوو یەکسانە بەهشت کەم دوو جاران دوو چوار دەکە ئەنجام چوار دەرچوو موجەبە وایە کەواتەوە چیە ئەوە بۆ لای ڕاستە منەوەم نایە من دەمێ بۆ لای چەپ بێت یاڵە وەرەوەیان دانێ یعنی V سێ یەکسانە بەهشت کەم دیسان لێرە دادەنێم دەبێتە دوو جاران سێ شەش ئەنجام چییە دووە یعنی موجەبە ئەوەش بۆ چییە ئەوەش بۆ لای ڕاست ئەوەشیانم ناوێت یعنی ئەو دوانە بۆ دەرەوە وەرە سی چوار دانێ V چوار یەکسانە بەهشت کەم دوو جارانی چوار یەکسە با بنووسین هەشت دەکە هەشت کەم هەشت سفرە ئەوە چییە یعنی وەساوە نە بۆ لای ڕاستە نە بۆ لای چەپە ئێوەشم ناوێت من دەمێ بۆ لای چەپ کاتەوە ڕاستە با تاقیکەین و کاکە V پێنج یەکسانە بە دوو کەمی دوو نە هەشت هەشت کەمی دوو جارانی چەند پێنج دەکاتە دە ئەنجام ئەرە وەڵا سالب دەرچوو کەواتەوە بۆ کوێ بۆ لای چەپە و وەڵامە ڕاستەکەی ئەوەش ئەو پرسیارە پرسیاری 27 پرسیاری 27 پرسیارێکی گرنگ ئاگدار بە لێرە داوای یەک لای کردووە بابزانین دەڵێ چی لە ئاهەنگێکی یاری ئاگریندا تیرێک لەسەر پایەیەک پێنج پێ لەسەر ڕووی زەوی بەرزە بەرەو سەرەوە هەڵدرا بە خێرایی سەرەتایی فلان بازار بەس باسی ئەوەندە بکەین بەرەو سەرەوە هەڵدرا وەرە ئێرە ئەوەندە یعنی من چوومە سەر مەنەسەیەک مەنەسەکە چەند پێیە پێنج پێ ئەنجا ئەلێ تیرێکم بۆ سەرەوە هەڵدا یعنی ئەوە بۆچی بۆ لادانی سەتایی کەواتە یەکسە ئەلێرە دەنووسم S naught یەکسانە بە چەند پێنج پێنج feet ئە یاڵە کاکە بەردەوام بە ئێ بە خێرایی سەتایی یعنی V naught خۆی هاوار دەکات V naught ەکەمان چەندە 144 یعنی V naught شمان 144 feet باش ئێ خێرایی ئاڕاستەکراوی تیرەکە کاتێک دەگاتە بەرزی بەرزی واتە لادان لادان واتە S یعنی ST یەکسانە بە چەند 133 باوەش بنووسینەوە یعنی S ST دەکاتە چەند دەکاتە 133 یاڵ ئەوەشیان هەر پێ ئێ لە چی لە هاتە خوارەوەی دا چەندە داوای خێرایی ئاراستەکراوی تیرەکە دەکات کاتێک دەگاتە بەرزی چەند یعنی من چوومە سەر مەنەسەیەک پێنج پێ بەرزە ئەلەیەوە تیرێکم بەرەو سەر و هەڵدا تا بەرزی چەند 133 پێ ئەلەوێ تیرەکە خێرایەکەی چەندە کاتێک بێتەوە خوارەوە ها باسی خوارەوە دەکات کەواتە من دەبێت ئەو خێرایی هەڵبژێرم کە چی دەرچوو کە سالب دەرچوو کاکە بابێ مامۆستا کوا نەخشەی لادان لێر نەخشەی لادان نیە بابە گیان بابەت بابەتی چیە جوڵەی ستونی لە جوڵەی ستونی ئاتیرە بەرەو سەرەوە کەواتەوە چیە جوڵەی ستون لە جوڵەی ستونی دوو نەخشە لادانم هەیە پێمانەیە لەگەڵ مەتر پێیەکە بچووکترە لە مەترەکە ها پێ بۆ منە 15 سانتیمە 12 سانتیمە 10 سانتیمە هەژە سانتیمە ئێ بچووکترە وەک لە مەترێک مەترێک 100 سانتیمە کەواتە پێیەکە کە بچووکترە لە مەترەکە، ژمارە بچووکەکە لە بۆ پێیەکەیە و ژمارە گەورەکە لە بۆ چێ لە بۆ مەترەکەیە. ئەنجا نەخشە لادانەکە با بینووسین. تەماشای نەخشەی لادان. دەکاتە چی؟ لێرە یەکەکانمان چییە؟ پێیە، پێ بچکەکەی وە نییە کەواتە ژمارە بچکە، ژمارە بچکە چەندە؟ سالب شانزە، سالب شانزە T تواند و کۆ V naught T کۆ S naught، ئەوە دەبێت لە بەرت بێ. ئەوە بۆ پێ. ئەی ئەگەر مەتر بوو یەکەکان مەتر بوو بەس ئەو سالب شانزەی دەکەیە سالب 4.9 خەڵاس یاڵە کاکە وەرە V naught S naught هەردووک دراوە داینێ V naught S naught لێرە دانێ ئێستا S T یەکسانە بە سالب 16 T تواند و کۆ V naught مان چەند بوو 144 144 T کۆ ئەدی S naught S naught یش پێنج ئەوە نەخشەی لادان دروست بووایە کابرۆ بیکە خێرایی خێرایی مامۆستا لە جێوی یەک داتاشاو وەردەگرم دەبێتە چی دەبێتە خێرایی یاڵ داتاشاویەوە دوو سالب شانزەی دەکات سالب 32 T ئەوەش دەکاتە چەند 144 ئەوەش سفر ئەوە بۆچی نەخشەی خێرایی ئێ ئەمە وتمە ئەو خێرایی کە سالب بێت ئێمە وەسە خێرایی هەتا T م نەبێت چۆن بیدۆزمەوە پێویستە T بدۆزمەوە T دێم لە ڕێ ئەو قسەی دەیدۆزمەوە کە دەڵێ لادانەکەی لە چەندە بەرزیەکەی هاتا دەگاتە بەرزی چەند 133 دێم لە جیاتی ئەو S T یە چەند دادەنیم 133 هەتا چێ بدۆزم و هەتا T یەکە بدۆزم و کەواتە دەڵێم 133 یەکسانە بە نەخشەی لادانەکە سالب 16 T تواند و کۆ 144 T وە کۆی ئەوەش پێنج یاڵە کاکە هەمووی بەلایەک ئەو ژمارەش با بچێتەوە بەرەوە یانی دەبێتە سالب 16 T تواند و کۆ 144 T ئەوە مزە بچێتەوە بەرە دەبێت سالب پێنج لێ بڕە سالب 128 یەکسانە بە چەند بە سفر هەر هەمووی دابەش ئەو ژمارە پێشتی تواند و کە سالب 16 سالب 16 T تواند و ئەوەش دابەشی سالب 16 دەکات سالب نۆ T ئەوەش دابەشی سالب دابش سالب دەبێتە موجب 128 دابش 16 وش دەکاتە هەشت یەکسانە بە چەند بە سفر ئێستا ئاسان دێم T یەکەی دەدۆزمەوە بیکە دووکەوانە یاڵ T T سالب وەکو خۆی سالب جاران موجب ئەوەش دەکاتە سالب هەشتەکە لە یەک جاران هەشتەوە دروست بوو ئه ڕادەی ناوەڕاستیش دەردەچێتەوە زۆر بە ئیسراحەت کەواتە لێرە T یەکەمان دەکاتە یەک لێرە T یەکەمان دەکاتە هەشت دووتی مێمامۆسا کامیان دەکات دێم هەردووچیان دادەنم و لەکوێ لە ناو نەخشەی خێرایی کامیان سالب بوو ئەوی وەردەگرم ئەگەر سەیر هەڵبژاردنەکانیش کەی هەمووی سالب ئاگدار بە یاڵە کاکە ئەگەر T یەکسان بێت بە یەک مامۆسا لە ناو لە ناو V یەکەی دانێمەوە دەکاتە چی دەکاتە سالب سێ دوو جارانی یەک کۆی چەند؟ کۆی 144 ئەو ئەنجام چی دەبێت موجەبە ئەوە لە چوونە سەرەوەی ئەوم ناوێت من هاتە خوارەوەم دەوێت T یەکەی تر ئاوە یەکەمە تاق کردەوە ئەدی T یەکەی تر هەشتا یاڵە کاکە V هەشت دەکاتە چەند دەکاتە سالب 32 جارانی هەشت کۆی 144 دەکاتە سالب 112 پێ لەسەر چرکە وەڵامی ڕاست کۆی B B وەڵامی ڕاستە ئەوەش ئەو. پرسیاری 28 بابە جان تەمەشا وا دابنێ X Y دوو نەخشەن بە پێی T توانێ داتاشاویان هەیە ئەگەر X جاران Y یەکسان بە 15 ئەنجامی چێ بدۆزەوە D X لەسەر DT بابە جان هەر کاتێک D X لەسەر DT D Y لەسەر DT D هەر حرفێک لەسەر DT واتە داتاشاوە بە پێی T ئەوە تێکڕای گۆڕان ئاسان یەکسەر بابەتەکە هاوار دەکا و دەیناسی و هەر پیتێک بوو داتاشاوەکەی وەردەگی بە پێی T یاڵە ئەنجا ئەگە بزانیت D Y لەسەر DT دەکاتە سێ و X ەکە سالب سێ و X ەکەش دەکاتە پێنج یاڵە وەرە با دەست پێکە وەرە یەکسەر داتاشای ئەو وەرگرە دەکاتە چی یەکەم وەکو خۆی جاران داتاشاوی دووەم دەکاتە D Y لەسەر DT ئێ کۆ دووەم وەکو خۆی ینی Y جاران داتاشاوی یەکەم دەکاتە D X لەسەر DT یەکسانە بە چەند پانزەکەش دەکاتە سفر یاڵە با بزانین چیمان هەیە و چیمان نییە ئەگە سەیری کەین پرسیار داوای D X لەسەر DT دەکا یعنی دەبێ ئەوە بدۆزمەوە زۆر چاکە مامۆستا X م هەیە هیچ مشکلی نیە D Y لەسەر DT م هەیە هیچ مشکلی بەس Y ەکەم نییە دەبێ بچم ئەوش بدۆزمەوە Y ەکە بابەجان ئەنجا زۆر جار لە پرسیار یان X ەکە نادیار دەکا یان Y ەکە لێرە X دیارە ئەو X ە وەرە ناو نەخشەکە دانێ Y ەکە دەست دەکەوێت یاڵە داینێ ئەو پێنج لێرە دانێ دەکاتە چی دەکاتە پێنج Y یەکسانە بە پانزە هەردوو لا دابەشی پێنج Y دەکاتە چەند دەکاتە سێ ئەوەش نرخی Y ئەوەش نرخی X دیاڵە وەرە یەک ئەوەشمان دۆزی وەرە یەکێک دان X ەکەمان چەندە X ەکەمان پێنجە جاران D Y لەسەر DT چەندە سالب سێ کۆ Y ەکەمان چەندە سێ وە D X لەسەر DT ئەوە داواکراوی پرسیارە یاڵە پێنج جاران سالب سێ سالب پانزە بی بۆ بەر دەبێتە موجب پانزە ئەوەش سێ D X لەسەر DT هەموو دابەشی چەند دابەش سێ تا و سێ بڕوە کەواتە دەڵێن D X لەسەر DT دەکاتە پانزە دابەشی سێ دەکاتە پێنج ئەوە D X لەسەر DT کوای پێنج. D. D وەڵامی ڕاست.